دەچیتنەوە نیشتیمانێک وەکو کورد ئالۆز چوار پارچە چوار داگیرکەر کێشەکەی گران و سەخت نییە هیچ نەتەوەیەک ئەوەی کە گرنگ بوو لە کاتی خۆیان ئەو بزوتنەوە چەکدارییەی کە لە شاخ بوو ئێمە بەشداریمان تیا کرد لە دوای ساڵی ١٧ بوو بە ١٧ لە ١٧ەوە کە هێزێکی تازە دامەزرا کارنەوشیروان یەکێک لە چالاکترین و ناسراوترین لە دوای مامجەلال ناسراوترین و کاریگەرترین کارەکتەر بوو لە ١٧ بە دواوە هەتا گاتە ئەمڕۆ کاگنەوشیروان تایبەتمەندی خۆی هەیە ناسینی کاگنەوشیروان و تێگەیشتن لە کاگنەوشیروان دوو دیوی هەیە یەکێکیانەوە بوو کەسێک بوو زۆر بە سادەیی ئەژیا بە سادەیی قسە ەکرد بە سادەیی بیری ئەکردەوە بەڵام لە هەمان کاتا ئاسانیش نەبوو زۆر سەختیش بوو بتانی تێ بگەی لە بیرکردنەوە و لە نیاز و لە مەبەستەکانیشی تێبگەی دوو دیو بوو دیوێکی زۆر سادە و ئاسان و ساکار ئەژیا و ئەدوا دیوێکیشی زۆر ئالۆز و تایبەتمەند و سەخت بوو کە بتانی تێ بگەی یا بتانی لەگەڵی هەڵبکەی کاگنوشوان جیاوازی زۆر بوو لەگەڵ کەسانی تر مێژووی دوورودرێژی کوردستان سەرکردەی زۆری بەخۆیەوە دیوە هەمویان دیارە تایبەتمەندی خۆیان نەبووە هەمویان گرنگی خۆیان هەبووە بۆیە لە هەر قۆناخ و سەردەمێکا بوون بە سەرکردە بەڵام هەندێک کەس هەن تایبەتن لە ناو ئەم سەرکردانەی کووردا کە هەمویان گرنگن بەڵام هەندێک کەسیان هەن تایبەتن تایبەتمەندی و ناسنامەی تایبەتیان پێەیە یەکێک لەوانە بەلای منەوە ئەحسان نووری پاشایە یەکێک لەوانە قازی محەممەدە یەکێک لەوانە کاکنەوشیروانە و بەڕێز ئۆجەلان ئەمانە تایبەتمەندی خۆیانیان هەیە هەموو سەردەمێک بۆ هەر سەرکردەیەک بۆ هەر قۆناخێک تایبەتمەندی خۆی هەیە هەندێک کەس هەن ئەبن بە مەدرسە هەندێک کەس هەن نابن بە مەدرسە مەرج نییە ئەوانەی کە ببن بە مەدرسە ئەوانە زۆر گرنگ و زۆر تایبەت بن چونکە جاری وایە هەلوو مەرجەکان یارمەتیدەرە بن بۆ ئەوەی یەکێک ببێ بە مەدرسە کاگنەوشیروان یەکێک لەوانە لەگەڵ بە ڕێزۆجەلان بوون بە مەدرسە و مەدرسەی گرنگ و تایبەتیش ناسینی من بۆ کاگنەوشیروان ئەگەڕێتەوە بۆ ساڵی کۆتایی ساڵی ١٨ لە توژەڵە یەکمان بینی هەر لە توژەڵە و ناوزەنگ چەندجار یەکمان بینی هاتینە بەرگەڵ و سەرگەڵ و لەوێ زۆرجار یەکمان بینی ئەگەر ڕاستت بوێ یەکتربینینی من و کاگنەوشیروان وەکو دووبەدوو یەکتربینینی ئێمە زۆر نەبووە بەڵام نزیکی ئێمە لە بیر و باوەڕ تەنانەت لە خوڕەوشتیش زۆر نزیک بووین بەڵام بە پەیوەندی شەخصی زۆر نزیک نەبووین من سروشتێکم هەبوو هەر لە خۆمەوە سروشتی من وا بوو پێم خۆش نەبوو لە مەسول نزیک بم بگرە ڕقیشم لە مەسولە ئێستش ئەوە یەکێک لە هۆکان بوو کە من و کاگنەوشیروان نەمانەتوانی زۆر لێک نزیک بینەوە پێم وایە ئەویشە و تایبەتمەندیەوە و ئەو بۆ چوونەی هەبوو مەسئول تایبەتمەندی و حساباتێکی خۆی هەیە هەرچەند زۆر زۆر باش و زۆر زۆر خاچیش بێ بۆ من قورسە نزیک بوونەوە لە خەڵکان لە بەتایبەتی مەسئول کاگنەوشیروان ئەوەی کە من بینیومە خاوەنی بیر و بۆچوونێک بوو بەبێ ئەوەی من لاسایی ئەو بکەمەوە یا بمەوێ کوتومت وەکو دوو کەس وەکو یەک کەس بیرمانەکردەوە بۆیە کتێبەکانی وتارەکانی خوتبەکانی کۆبوونەوەکانی ئەوانەی کە ئەچوم و ئەمبینی وامەزانی خۆمم قساکەم وامەزانی خۆمم بیرەکەمەوە وامەزانی خۆمم کە نووسیومە زۆر جار یەک بەو تەمەنە دوورودرێژە ڕاستە کاتەکەی زۆر نەبووە بەڵام چەندجار یەکمان بینیوە ناتوانم ئێستا بڵێم هەمووی چۆن و لە چۆبوو کەی بوو بەڵام یەکێک لەوانە لە بەرگەڵ و ساڵی ١٨ ١٤ ١٨ من و کاک پشتیوان لە سەربانی ڕاگەیاندن پیاسەمانە کرد لە بەرگەڵ و تەقینەوەیکی زۆر گەورە دەنگێکی زۆر گەورە دووکەڵێکی زۆر گەورەمان بینی لە ناو دەربەنەکە گەروی دەربەنەکە کاتێککە چوین بینیمان کاگنەوشیروان لەگەڵ چەند برادێکی تر وەستاون بە پێوە لە ناو دەربەنەکە خوێن لە دەموچاویان دێ وەستاون بە پێوە تەقینەوەیەک بوو بۆیاندان رابوو لوغمێک بوو بۆیاندان رابوو زۆر بەردوو پرش بەر دەموچاویان کەوتبوو ئێمە کە چوین ئەو کاتە زۆر بە گورج و ئەوەتر بووین لە ئێستا من هەردوو دەسیم گرد وتم ئەتوانی بڕۆی وتی ئا وتم حاڵت باشە وتی ئا وتم پێویستە کا بتکەمە کۆڵ وتی نە ئەتوانم بڕۆم ئیتر هێواش هێواش بەڕێکەوت منیش تا نزیکی مەقەڕەکەی لەگەڵی ڕۆشتم کە زانیم باشە ئەتوانێ بڕوا ئیتر من گەڕامە دواوە ئەوە یەکێک لەو حاڵەتانە بوو کە من چوومە سەری لە تۆپبارانی کیمیاوی سەر بارەگاکەشیان بارەگای هەمومان دیارە پێکەوە تۆپباران کرا بەڵام ماڵەکەی ئەو بارەگاکەی ئەو
بسختی برکوتن خوشی برک زور برکوت منی شر و بونی چیمیایی من کردو برمان کوت بلام او زورتر ایتر دوایا و برد من با بارگای ازگو لیوه ماوی یک دامان ناد چون که اوه هواکی پاکتر بو کاغ امیر شهید بو او کاتا کاغ حمد توفیق و جماعت یک لما قرکه هنائن خواروا منی شون برو پیریان ایتر اوان اوانده زور بون چمکی بطانیه کانین گرت بو من رینه بو چمکی بطانیه که بگرمو لگلان بیبم زور بون بمنیان کاغ زورین تو بگره روا ایتر منیش گرام اوا به هر حال اما او زوری تر که ایستر رنگن لم کتوب را لناوم کامل خلقه من نتوانم هموی بجرنوا کاغ نوشیروان لکوبنوی که دانشت بوین برادر یک زور قصه کرد مسئولی دزگاه که بو کاغ نوشیروان زوری پینا خوش بو که و دایما قصه کرد پیود بیالا با خلکی تریش قصه بکه کاغ نوشیروان یه چگلوشتانه پی خوش بو که خلق قصه بکه خلق خوانی رعی خوی به کاغ نوشیروان صفتی که تری زور پینا خوش بو رقیل خلکی دور رو چند رو بو اوی که من پیالم نیسکندن نیسک برو پشتینیا کاغ نوشیروان پی خوش بو خلق یک رو به او صفتانی که لکاگ نوشروان ها بون زور برز بون کاگ نوشروان او پرورده ام روی زور پینا خوش بو که تو پیاویک ببینه که گوه سیاسی ها لشو روشه که اچه تلای چوار پینج قطبی جیاواز چوار پینج دجمن و ناکو کی جیاواز للای همویان للای ده حزب للای در رک راو وکو یک قصه که هیچ کسی چان تی ناگن اما لگل کامیان و لگل کامیان نیا او سیاستی نیسکندن و پرورده نیسکندنه کاگ نوشروان زوری پینا خوش بو که او براستی کاملگا که یمه ویران کردوه که تو نزانی کس یک چون بیره کاتوه خوش خلق خوان یک بیرو رای دیاری کراو بید که بی ناسید کاغ نوشروان اما عادتی چی بو یکی که تر لوانه حزی لرازگوی بو حزی کرد خلق رازگو به و حزی کرد خلق خوان رای خوی به کاغ نوشروان جیهانه کی تایبتی اویز بو کردستان او جیهانه تایبتا پیوندی بتاکو کاملگاوه بو ایویز تاککان خوانی راو بوچونو ناسنامه و پرورده خویان بند. تا چی آزاد کوملگه آزاد درسته که. اگر تاککانی کوملگه تیکو پیکشکاو بند، اگر تاککانی کوملگه دور رو بند، اگر تاککانی کوملگه نانشتیمان پرورو به پیوست و به انتیما بند، تاککان کوملگه لی درسته به. باید تو کوملگه چی ویرانه تهید چون که تو تا چی آزاد و تا چی سربست دنیا. حزب ریخ راوکانی کردستان تیک را لسر تاک کاریان نکردوا لسر پرورده کاریان نکردوا بیجگل برادرانی پککه کمن بینیو من لکردستان تایبد مندی خویان یعنی فلتری چانه خلق پرورده کن خلق اشونوا گورانیش یک یک بولو هزانی که اویست خلق پرورده بکاتو و خلق خوانی پرورده چی تازه به که اگنو شروعان بازار آزادی پیویست بو انسانی آزادی پیویست بو رای آزادی پیویست بو حزبی آزادی پیویست بو اوانا لو تایبت مندیانن کلکم کساهایا بایه کاغ نوشیروان تایبت مندی خوی هیا و خلق لیوی فیره به کاغ نوشیروان پیاوی چی مردو رند بو بو صفتانه و زور صفتی تر من هیوادارم سرکردکانی گران گنجکانی گران خلقری او ناسنامه بن اوانه که خویان ترخان اکن بو گران سرکردهیتی گران هرکز بن هرکات به واز لبر جواندی شخصی و تایبت یکانی خوی بهنه هر کات یک هر کس یک وازی لبر جواندی شخصی و تایبت یکانی خوی هینا اما یک دو هم ببیرو باور چی نو تیگیشتن لسیاست جیهانی تیگیشتن لکوملگاکت تیگیشتن لپیویستی یکانی تاککانی کوملگاکت هر سر کرده چی گران اوها کاری کرد اتوانی خزمتی بیرو بچونکانی کاغنو شروع هم که هر کس یک لگران تنانت کری کاغنو شروع هم خواهنوی حلگری او بیرو بچونانه نبه هیچی کاغنو شروع هم نیا دجی کاغنو شروع هم